دراستی رزنان لمن امر ولا میرجانی تاریخ شعب و میرجانی روزنامه‌گری عراقی شتێکی زۆر زۆر خۆشە. ئەمە تەنها ڕێزلێنان نییە لە من. پێم وایە ڕێزلێنانە هەموو ڕۆژنامە نووسانە، هەموو چالاکوانانەی دیفاعیان لە ئازادی وشە، ئازادی ڕادەربڕین، ئازادی ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان کردووە. بەشێکی ئەم خەڵاتەکە تاریخ شعب باوەڕی لە من ناوەتەوە. من ساڵانێکی زۆری تەمەنم لەم ڕۆژنامەیە بەسەر بردووە، جگەرەوەی کە ساڵانێکی زۆری تەمەنم لەم شارەوە لەڕێی راپۆرتی نهێنیەوە لە نەوەدەکانی سەدەی ڕابردوو. چالاکیەکان ئێرە خۆپشاندان و ناڕەزایەتەکان ئێرەم کردووە بە راپۆرت و لێرەوە لە بەغاوە ناردوومەوە بە شەقڵاوە.